شەوانە بە تەنیایی بیری جوانی تۆ دەکەم تۆز بێ ئاگای لە حاڵم بۆچی وا لە خۆم دەکا فیکەم بەدەست خۆم نییە گەرناوا لە خۆم ناکەم مەونامانی بۆ ناردم شەوێ بێبەری دەکەم جوانم لایە تاردارە سەیری دەکەم نازانی لە دووری تۆ ئەمە تۆ سیوان دەکەن ئەزانم تۆ بێوەفاییە یارە چاوەستەکان پێم بڵێ چۆن توانی زەلی سپی لەبەرکەی پێم بڵێ چۆن توانی تاڕای سپی لەبەرکە بەڵێ چۆن توانیت ئەو دڵم دەرەر بکەی هیچ کاتێ نەمویستوە تۆ بڕۆی سەفەر بکەن نەمویستوە عەزیزم تۆ دڵی سپی بەرکەی تەنها مەرگێ بۆ من بێ ئەو کارە بۆ من بکەن ئەمەش لای تۆ مەحاڵە دڵم خۆشگەی خۆ عەشق نەبڕایەوە جێ خێرم پێ دەکەی بڕۆ خۆدا بەدگرێ ئەزانم چیم لێ دەکەی ئەزانم لە ناو خەمە تۆ سەراو ژێرم دەکەی بۆچی لە هەردوو چاوە عەزیزم پێرم دەکەی عەشقت هەمووی درۆیە کەچی تۆ پێرم دەکەی عەزیزم لە عەشقت تێرم دەکەی